چرا ئاوارەی شارەکانی دیکەی کوردستان بون و لە ئێستادا نیشتەجێی کەلار و کفری و ناوچەکە گەرمیان و مادەی 140 دەیانگرێتەوە نیگەرانن لە دامەزراندنیان و داواکارن لە هەردوو حکومەتی هەرێم و بەغدا کار ئاسانیان بۆ بکەن بۆ دامەزراندنیان لە کەرتە جیاجیەکانی حکومەتدا هاوکات ئەندامێکی ئەنجومەنی نوێنران داوا لە هەردوو حکومەتی هەرێم و بەغدا دەکا کاری تەواو بکرێ بۆ دامەزراندنی ئەو دەرچوانە ژمارەی زۆری دەرچوانی زانکۆ و پەیمانگاکانی ئەو خێزانانەی کە مادەی 140 یان کردووە و نیشتەجێی ناوچەی گەرمیانن نیگەرانن لە دانەمەزراندنیان داواکارشن لە هەر بەغدا کارەسانیان بۆ بکات چونکەوە خۆیان باسی لێوە دەکەن ئەو دەرچوانە لەلایەن هەردوو حکومەتی هەولێر و بەغداوە مافەکانیان پێشێل کراوە ڕاشی دەگێنن نە لە هەرێم و نەش لە ناوچەکانی سەربە حکومەتی بەغدا دایان نامەزرێنن وەک دەرچوانی دیکەی هەرێمی کوردستان و پارێزگاکانی تری عێراق سەبارەت بە خواردنی مافی هاوڵاتیانی سنووری گەرمیان بەوەی کە مادەی 140 یان کردووە هەندێک لەو ناوانە خراوەتە سەر ناوچەکانی کەرکووک و شوێنەکانی تر و بە پێی ژمارەی دانیشتوانیش بێگومان بۆ سنووری گەرمیان پشکی دامەزراندن دابینەکرێت ئەمە جێگەی قبوڵکردن نیەوە پێم وایە لە ماوەکانی ڕابردووە چەندین جارە لەلایەن دەرچوانی دانەمەزراوە داوا کراوە کە ئەو گرفتە چارەسەر بکرێت بەڵام ئەو گرفتە چارەسەر نەکراوە تاوەکو ئێستاش وەکو خۆی ماوەتەوە هەم پەرلەمانتارانی کورد لە بەغا هەم پەرلەمانتارانیش پەرلەمانتارانیش لە پەرلەمانی کوردستان پێم وایە بەداداچوونی کەوتوویان نەکرەوە بۆ چارەسەرکردنی و گرفتە بۆیە ئێمە وەکو هاوڵاتیانی سنووری گەرمیان و هەروەک خۆم وەکو دەرچوێکی دانەمەزراو پێویستە بە زووترین کارم گرفتە چارەسەر بکرێتەوە ئەو مافە بۆ هاوڵاتیانی سنووری گەرمیان بگەڕێنرێتەوە دیارە ئێستا کێشەیەکی سەرەکی هەیە ئەو قوتابیانەی کە مادەی 140 خوێنیان تەواو کردووە زانکۆ و پەیمانگەیان تەواو کردووە لە هەردوو لە بێبەشە بن لە دامەزراندن بۆیە ڕێگە چارەسەر ڕێگەیەکی چارە سەرێکی گونجاو بدۆزرێتەوە بۆ ئەوەی قوتابیانە مافی دامەزراندنیان نەخوڕێەوە وەکو حەقی خۆیانە کە خوێندنیان تەواو کردووە دابمەزرێن و پشتیان هەبێت چی لە ئەوانەی هەرێمی کوردستان و چی ئەوانەی کە لە خوار با بڵێ ناوچەکانی خوار و خوێندنیان تەواو کردووە ئەمە هەمووی ڕەبتە بە مادەی 140 تاوەکو مادەی 140 جێبەجێ نەکرێ ئەم کێشە وەک خۆی ماوەتەوە بۆیە پێویستە ئەم کێشە چارەسەر بکرێت و ڕەبتی نەبێ بە مادەی 140 چارەسەری ئەو کێشەی قوتابیان کرێ بۆی دامەزرێن و ئەوانیش وەکو هەموو قوتابیانی شوێنەکانی تر شار و شارۆچکانی تری هەرێمی کوردستان مافی دامەزراندنیان هەبێت پێویستە لەسەر پەرلەمانتارانی کورد ئەم ناوچەیە ناوچەیەکی بەشخوراوە پێویستە خزمەت بکرێت لە هەموو لایەکەوە چونکە خەڵکانێکی زۆر مزەحی تیایە ئەوش بەهۆی ئەوە کە ئەو خەڵکانە کەسوکاری ئەنفالن کەسوکاری شەهیدن ئەندامێکی پەرنی عێراقیش لە لجنەی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی داوا دەکات لە هەردوو حکومەتی هەولێر و بەغدا کاری تەواو بکەن بۆ دامەزراندن یاخود دیاریکردنی پشکێکی تایبەت بۆ تەواوی ئەو دەرچوانەی کە دەکەونە ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان زۆری کورتهێنانی بودجەی ساڵی 2014 وای کردووە حکومەتی عێراقیش ڕێژەیەکی دیاریکراوی بۆ دامەزراندن لە پرۆژە یاسای بودجەی ساڵی 2015 تەرخان کردووە ئێمە دەبێت بۆ ناوچەکە کوردنشینەکانی دەرەوەی هەرێمی کوردستان وەکو کەرکووک و بەشێک لە ناوچەکانی پارێزگای دیالە و تکریت و ناوچەکانی تری وەکو مۆسڵ هەموو ئەمانە ڕۆڵمان هەبێت لەوەی کە بەشێکی زۆر لە دانیشتوانی با بڵین ئەو ناوچانە مادەی 140 یان کردووە و ئێستا لە هەرێمی کوردستان نیشتەجێن ئەم خەڵکانە لەبەر ئەوەی مادەی 140 یان کردووە لە هەرێمی کوردستان هەلی دامەزراندنیان بۆ ناڕەخسێ یان با بڵێن پشکیان بۆ دیاری ناکرێ ئەی خۆ ناکرێ لە ناوچەکانی وەکو کەرکووانش پشکیان بۆ دیاری ناکرێ دەبێت ئێمە ڕۆڵمان هەبێت وەلایەنە پەیوەندیدارەکان ئەمانگ و هاوکارمان بۆ ئەوی بتوانین پشکی ئەو ناوچانە زیاد بکەین لەناو ئەوەیشە حتما پشکی باش بەر دانیشتوانی کوردنشینی ئەو ناوچان و ناوچەکانی تر وەلەناو ئەوەیشە پسپۆڕی زمانی کوردی کە زۆر گرنگە بۆ ئەو ناوچانە و بۆ خوێندنی کوردی بەو پێی ناوچەی گەرمیان ناوچەیەکی سنووریە لەگەڵ بەشێکی زۆری ناوچە کوردستانیەکان کە دەکەونە سنووری مادەی 140 لە ئێستادا بە سەدان دەرچووی ئەو خێزانانە کە مادەی 140 یان کردووە چاوی چاوەڕانیان بۆ دامەزراندنیان لە هەوڵی جدی پەرلەمانتارانی کوردە لە پەرلەمانی عێراق لە گەرمیانەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک هێزە ئەمنیەکانی عێراق بە پاڵپشتی فڕۆکە جەنگێکی